بەڵێ سنوورم کاتت باش ئەمڕۆیەکە من ڕۆژی کارەکانی بیستەمیندیداری یانەی ڤەڵدایە لەمڕۆ بەتایبەتیش لە پانێڵیەکەم کە تایبەت بوو بە جەمسەرێکی دادپەروەرانە یاخود جیهانێک جەمسەری دادپەروەرانە و چۆن ئاسایش و گەشەپێدان بۆ هەموو لایەک دەستە بەردەبێ و دواتر باس لە ڕۆڵی ڕێکخراوی بریکس کرا وەکو ڕێکخراوێکی جێگرەوە کە بەتایبەتیش لەلایەن رووسیا چین هندستان بەرازیل و هەروەها ئەفریقای باشوورەوە دروست کراوە لەناو ئەو میوانانەی کە لە دیدارەکەدا بەشدارن 140 میوانن کە لە 42 وڵاتی جیهانەوە بەڵام تەنیا کەسێک یاخود تەنیا میوانێک کە لەسەر ئاستی عراق و هەرێمی کوردستان بەشدارە بەڕێز دکتۆر محەممەد ئیحسان من بۆی کە زیاتر زانیاری لێوەر بگرم کاک دکتۆرم لەگەڵە بەخێربێ کاک دکتۆر لەو پانێڵانەی ئەمڕۆ بەڕێوە چوون بەدروستی بەتایبەتیش ئەو دوو پانێڵەی کە داخراو بوون باسی چی کراگەر بە کورتی بۆ بینەرانی باس بێت پێشەکی زۆر سوپاس ڕاستی سەلام لە سوشیەکی سارد بۆ هەموو بینەرانی کی 24 راستی لە پانەڵی یەکەمەوەکە پانەڵەکانی بایدەوەی بەڵتا یەکێک لە مهمترین تینک تانکەکانی شەرقە بە سوورەت ئاگشتی و تایبەت لە رووسیەش لە پانەڵی یەکەم باسی مەڵتی پۆلەرەتیان کردەوە ئەو نیزامی عالەمی تازە لە دوای شەڕی ئوکرانیە ئایا ئەو نیزامەی کە جاران ما بوو ئەو لەمە و قوتبیە یەکەی ئەحادیە قوتبیە یەک وڵات هەیمەنە بکات لەسەر عالەم ماوە یان نا سیناریۆکان چین ئایا عالەم بەرەو چ قۆناغێکی ترە چ لە ساحی سیاسەتی نێودەوڵەتی بوچونەکەی ئێمە ڕاستی منیش خۆم لەگەڵە بوچونە بنێو عالەم وەکی لازم بڵێین چۆن دەمانگوت عالەمی لە پێش نۆتو یەک لە دوای نۆتو یەک ئێستاش لازم بڵێین عالەمی لە پێش شەڕی ئوکرانیە و لە دوای شەڕی ئوکرانیە قۆناغێکی ترە لە عەلاقاتی نێودەوڵەتی یانی بەڵام مەلام حەکی دیار نییە هەندێک ئەڵێن بیانە و نەخێر ئێمە گەڕاینەوە لەسەر هەیبەتەکەی خۆی جاران بڵۆکێکی ترمان هەیە رووسیەکانن سینە هەندە چەند وڵاتێکی ترە حەقیقەت جارێ مەلام حەکان وازح نییە بەڵام لە قۆناغێکی تر هەیە ئەسری هەیمنەی ئەمریکی لەسەر سیاسەتی نێودەوڵەتی کوتای پێهاتی ئەمە وازحە ئەمە سیناریۆکانی محتەمەل بوون لە پانەڵەکەی یەکەمەوە لە پانەڵی دوم باسی برێکسیتیان کرد برێکسیت زۆر جار کە لە عەلاقاتی دەوری ئینتیقادی نزامی نێودەوڵەتیان دەکرد خەڵك لە دوای عەولەمە ڤیژنێکیان نەبوو ڕوئیەیەکی حەلێکی بەدیلیان نەبوو بۆچوونێکی تریان هەیە ئایا ئەم عالەمە بەرە چ قۆناغە چێ برێکزیت یانی ئەمڕۆ دەستی پێکرد لە 4 بوویتە 6 بێتە 24 عالەمێکی ترە زۆربەی ئیقتیسادی وڵاتەکانی جیهان بەدەستی ئەم مەجموعایە مانات ئەوەیە تۆ کتلەیەکی ترت هەیە قۆناغێکی تری هەیە لەناو سیاسەتی نێودەوڵەتی حەقیقەت ئەمە مەوزوعەکەی پانەڵەکەی دووەم بوو بوچوونەکانی تر هەبوو لە پانەڵێکی تر باسی شەڕی نەوەوی و داهاتی شەڕەکە چییە ئایا رووسیا بتەرەدد ئەبێ کە نەوەیەکەی بەکاربێنێت عەلە غیراری 1945 یابان و ئەمریکا ئەمە هەمووی سنوریەکانە هەندێک لە ڕووسەکان وایان ئەڵە یەکێک دەیگوت ئەگەر من لە جیاتی پوتن بەم لە مێژەوە بەکاردن لەلای منەوە ئەو قسەیەکی زۆر زۆر ترسناکە مانای ئەوە بەتایبەت بۆمان لە ناوچەی شەرق الئەوسەط ئێمە وا لێدێت ئەگەر ئیسرائیل نەوەوی هەیە ئیران نەوەوی هەبێت سعودیا داوا ئەکات ئیمارات داوا ئەکەوە لێبێت یانی وا لێدێت ڕۆژێک سلاحی نەوەوی لە جیاتی کلاشینکۆفە بێ مانای تۆ ئایندەیەکی ڕەشت هەیە لە ئایندەدا بوچونەکەی من کە خۆم من کوردم تەنها کوردم لێرە ئەڵێم ئایا مەوقعی کورد لە معادلە جلێ دێت ئایا کورد ئێمەش پێویستە دەنگی کوردمان لە هەموو جێگایەکی هەبێت حەقیقەت سەبەبی سەرەکیش هاتنەکەی من ئەوەیە ئێمەش بەشێکی لە معادلەی سیاسی لەبەر هەر تەتەوراتێک بێت لە جیهان تەسیر لە ئێمە کە ئایا مەوقەعمان چا بێت ئایا ئێمە لە چ قۆناغێک داژین ئایا ئێمە پێویستە چ بکەین تاکو ئەگە نەزانی بوچوونی ئەم وڵاتانە چییە ئەڵێم چۆن تەفکیر ئەکات تۆ ناتوانێ بوچوونەکەی خۆت هەبێ وەک دەزانین ئەمڕۆ سێرگەی لاڤرۆڤ پانێڵی هەیە وە لە ڕۆژانی داهاتووش ڤلادیمیر پوتینی سەرۆکی رووسیاش پانێڵی دەبێت کۆی دیدارەکە لەسەر فرە جەمسەری دادپەروەرانە ئاسایش و گەشەپێدان بۆ هەمووان تۆ پێگەی کورد لەناو ئاسایش و گەشەپێدانی کە رووسیا داکۆکی لێ دەکات یاخود داوای دەکات بە پاڵپشتی چین و چەند هاوپەیمان و هاوبەشێکی چۆن دەبینی وە پەیامی تۆ بۆ ڤلادیمیر پوتین و لاڤرۆڤ لە ڕێگەی ئەو پرسیارانەی کە ئامادە کردووە چی دەبێت من خۆم پرسیارم حازر کردێ بۆ لاڤرۆڤ شەمڕۆ نیو ساعتێکی تر دێت و پرسیاری تەمەنایکەم ئێوە خۆتنە متابا بکەن ئایا خۆتان ئێوە خۆتان ئەبینن کە ڕەفیقی ملەتەکانن لە ناوچەکە هەمووی پێکەوە حەقیقەت
آیا بچون تان چیه لسیناریو ملتی کرد چیه لفکری سیاستی خارجی روسی دا که و امرو گراینه و لسر ملعبی سیاسی زور با قوت تر یعن محاوله اکن جگه یکی با قوت تر ببینید لبن علاقات یکی تاریخی تان هیل اگل کرد زور یعن آیا روسیه چه اتوانی بکات لچه مبادره هی نالم تدخل لبر اوان زور زور حذرا لمصطلحي تداخل ايا اوان بتناتوان مبادره اكتان هبن حفته اكتر دو حفته اكتر رئيس وزراء عراق دي تيرا ايوا مصالحتان هي لكردستان مصالحتان هي لعراق تيك داني ام مصالحانا ام ايشانا زور لمصلحة روسيا يكيك لولاد استثمارات روسي لعراق زور زور زياترة لامريكا كانوا لأوروبيا كانوا براستي يبشريكي اسا استراتيجية بو عراق لتسليحة ولا نفطة ولا زوج دوا اياتو خوتان بوم بادره اكي ترناكن يعني خواه من بادره من شخصية كسك بمن نوت يا بلان بيويس نعمة تفكير بكين ايمش ببين لاعب لاعب معادلي سياسي لمولاطة ايما خواه من مبادره بكين يعني هاو كار بين بو خلق حلي كيشا كان ممكن نك خواه من قوقع بكين لكردستان خلق بي مان بلاي وارد جبوتان بكين لازم ايما بجولين براستي من عليهم كاتي دبلوماسيتي كي تواوا لبر كيشا كان زور قرستر دبيت لآينده كي نزيق دانا وبيني هولي ربغا بخمان لشريك بگارين حلق الدنيا مكيشانا على امشتاكي زور بيوسته زور سباس كان دكتور روجداريتا دستان خوش سنور من دقر مولاي برستان دست خوش